بەڕای تۆ پاراستنی ژینگەی کوردستان تەنیا ئەرکی دەستگاکانی حکوومەتە؟ بۆ ئەوەی ژینگەیەکی پاکمان هەبێت پێویستە هاوڵاتیان چی بکەن؟ سڵاو ئەم کاتتان باش بە نسبەت پرسیارەکەتان لەسەر ژینگە حەقەت هەموو تاشێک مەفروزە بەڕێی من پاراستنی ژینگە لە ئەستۆیەتی و پێویستە ژینگە پارێز بێت. ئەمە ئەرکێکە جگەل لە ئەرکێکی شخصی ئەرکێکی ئەخلاقی و نەتەوەییشە بە نسبەت هەرێمی کوردستان، چونکە بە حەقیقەت لە ماوەی ڕابردوودا بە ئەنواع شێوە هەوڵیان داوە ژینگەی هەرێم تێک بدەن. ئێمە بۆ پاکردنەوە بۆ پاراستنی ئەم ژینگەیە پێویستە هەوڵ دەین هەموو تاچێک خۆی ڕۆشنبیر بکە و پێویستە لە هەموو دەستگای ئەعلامەکان هەوڵێکی جددیتر بەکار بێت بۆ پاراستنی ژینگە بەربڵاوتر بۆ ئەوەی بگاتە گوێی هەموو چاوی هەموو هاوڵاتێک و هەموو تاچی کوردستان. کوردستانی خۆشەویستمان ژینگەیەکی پاک و بێگەردی هەیە، بەڵام زۆر بەداخەوە پاراستنی ژینگە لای هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەکەوێتە سەر ئەستۆی حکوومەت، بەڵام بە پێچەوانەوە من ئەڵێم هەر تایبەت نییە بە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی شارەوانی و یاخود ژینگە، بەڵکو هاوڵاتیان ئەتوانن یارمەتی حکوومەتی هەرێمی کوردستان بدەن سەبارەت بە پاراستنی ژینگە. مرۆڤ ناتوانێت یعنی تەنها بڵێت ئەرکی حکوومەتە بۆ ئەوەی ژینگە بپارێزێ. ڕاستە حکوومەت گرنگی پێدەڵە، بەڵام مرۆڤ هەر تاوێکی مرۆڤ لە کوردستان بە تایبەتی باز دەکەین و شاری هەولێر پێویستە هەر مرۆڤێک پاک خاوێنی شارەکە بپارێزێت. ئەگەر هاوڵاتی بە خۆی ڕێنمایی ئەو شتە نەکەتن، حکوومەت هیچ تاقەتی نییە، ینی هیچ دەسەڵاتێکی نییە لە بۆ ئەم شتە. بەڵام ئەتوانم بڵێم ینی لە ئەرکی حکوومەتیشە، چونکە ئەگەر ئێمە تەماشا بکەین سنگافۆر وڵاتێکە ئەگەر یەکێک بەنیش بجوێت فڕی بداتن زەریبەیەکی زۆرە دەدەن، پارەیەکی زۆرە دەدەن. لەبەر ئەمە ئەتوانم بڵێم ینی ئەو ئەوەلەشی ئەرکی حکوومەتە، دوامینجاش ئەرکی هەوڵاتیە. سپاس.